یوگرتن لە میوزیک چی لە مرۆڤ دەکات؟ لەبەرەوەی یوگرتن لە میوزیک لە زۆرێک لە وڵاتاندا نەبۆتە کەلتور، هەندێک ڕایان وایە کەم تەرخەمی دەکرێت لە باسکردنی گرنگی یوگرتن لە میوزیک و بەتاسەوە ئەو بابەتە بۆ خەڵک باس ناکرێت. هەر بۆیە ڕەنگە بۆت ئاسان نەبێت کە باوەڕ بکەیت یوگرتن لە میوزیک چەند کاریگەری باشی لەسەر گوێیەکانت هەیە. لە کاتێکدا ئەما بۆ سوونی زۆرینی زانا و توێژەرەکانە. هەر کاتێک هەستت کرد خەریکە تووشی لە بیرسوونەوە دەبیت، گرنگە گوێ بۆ میوزیک بگریت. لەبەرەوەی ئاوازێک لە توانایدا هەیە کە هەندێک لە بەشی دەماغ دەوڵەمەند بکات. بەتایبەتی ئەو بەشانەی کە زاڵ دەبێت بەسەر یادەوەری درێژخایەندا. میوزیک کاریگەری لەسەر باشکردن و چالاکردنی پێوانی شوێن هەیە بۆ مرۆڤەکان. یوگرتن لە میوزیک تایبەتمەندی لە زیرەکیدا دروست دەکات. بەتایبەت پیانۆ توانای شیکاری کردن بۆ شوێنەکان زیاتر دەکات لای مرۆڤ. سوودەکانی میوزیک. یوگرتن لە میوزیک دڵڕاوکێر کەم دەکاتەوە و کاریگەری لەسەر دەردانی هۆرمۆنی کۆرتیزۆل هەیە. یوگرتن لە میوزیک سوودی هەیە بۆ ئەو کەسانەی لای چەپی مێشکیان تووشی بەرکەوتن بووە، توانای قسەکردنیان کەم بۆتەوە یان نەماوە. بەهۆی پرۆگرامی ئاوازی میوزیک نەخۆشەکە هەست بە یوگرتنی گۆرانی دەکات تا ئاستی باشبوونی بۆ توانای قسەکردنەوەی جارێکی تر. توێژەران دەڵێن بینیومانە کە میوزیک چاکسازی لە ئەو بەشانەی مێشکدا کردووە کە زەرەرمەند بوون لە توانای ئاخاوتنیدا. میوزیک هاوکاری مێشک ئەکات بە بەستنەوەی ئاوازەکان بۆ دەربڕینی زارەکی جارێکی تر. ئەو میوزیکانەی ئاوازەکانیان هێمنە چارەسەرن بۆ نەخۆشیە کورتخایەنەکانی وەکو شۆکبوونی کاتی یان کە ئابەی کورت لە هەندێک کاتدا یان بێتاقەتبوون و بیرکردنەوەی نەگەتیڤی یان ئەو کەسانەی بەبێ هیچ هۆکارێک توانای جێبەجێکردنی کارەکانیان نییە. بە تەنها گوێ لە مۆسیقای هێمن چارەسەری ئەمانە دەکات بە کەمتر لە 5 خولەك، لەبەر ئەوەی هۆکاری ڕشتنی هۆرمۆنی سیراتۆنە. توێژەران ئامۆژگاریمان دەکەن بۆی کە مۆسیقا کاریگەری گەورەی لەسەر هەردوو گوێمان هەیە و خۆراکی مێشکە. هەر بۆیە تۆ ئاسوودەیت کە گەشتە بیت بەو زانیاریەی کە میوزیک کاریگەری لەسەر مێشک هەیە. میوزیک یەکێکە لە سەرچاوەکانی هاندانی عەقڵی. هەرگیز باوەڕ مەکە کە لە بیرسوونەوە تەنها هۆکاری تەمەنە، بەڵکو پژوهێخستنی گوێگرتن لە میوزیک یەکێکە لە هۆکارەکان. میوزیک بۆ هێمنکردنەوەی مێشک بۆ خەولێکەوتن لە کاتی خەوزران یان کەمخەویدا گرنگە. لە قوتابخانە و ناوەندەکانی خوێندندا دەتوانرێت میوزیک بەکار بهێنرێت بۆ ئەو خوێندکار و فێرخوازانەی کە شکستیان خواردووە یان لاواز بوون لە تاقیکردنەوەکاندا یان بێتاقەت بوون لە خوێندن. باشترە بە میوزیک باوەڕ و هاندانیان بۆ بیەڕێتەوە. ئامێرەکانی وەکو نای، سنتور و ساز هاوکارن بۆ باشکردن و تەرکیزکردن. میوزیک کاریگەری لەسەر لای ڕاستی مێشک هەیە کە ڕۆڵی لە باشکردنی داهێنان و پاڵنەرەکانی داهێنان دەکات. BMC بۆ هەموو بینەرێ.